که امپروژه جاریش که هم لیان کار بدستان لوزارتی حکومتی ایم هم لیان برای برایتی رگا و بان کسپاسی هنگ این استیمانی هم هر دو برای برز کاغ نستدینو کاغ برایم و خوشی گورم دادروناک ایشی جدید ما کراوه که بتوانین جاریش که امپروژه هر سینه و سرپی خوی و کارکان بکین بو اوی هلا بجوکو پارسگایگ به با داده چی دو سایدی هبه تا شهرشکی سی سایق یا بلین تاقضی سی سادق ولی سی سایق شو به دو سایدی بچینه نو شهری استیمانی موکو وزارت امزاره دو بریار دو انزاره بو ام کمپانیا هبه لخلالی ام دو مانگی دو هاتو دا ام پروژه تاو به انشاءالله به همتی همو لایگا پروژه لما اوج کرن دکویت کارو خرش نو چکا سودی بده بیده یه ملت چند کوبولوی که لگل بلندری سرچی بلندری لواکان چند کشی اداریان هەبوو زۆر دەمێکە لەسەر خەتین هەموو کێشەکانی تقریبا ئەمڕۆ گەشتنە دوا بڕیار کێشەکانی مان بڕانەوەتەوە بە کۆنووسێک بەڵێندەر و هەموو ستافەکەی لەگەڵ بەلێندەری سانەویە تەبلیغ کراون کە ئەبێت لە خلالی چەند مانگی داهاتووە پرۆژەکە تەواو بێت و ئەگەر تەواو نەبێت ئیجراعاتی یاسایی بەرامبەر ئەکرێت و ئێمە خۆمان بە کارەکە هەڵەسین بە ئەنجامانی پرۆژەکە